دەستکەوتێکی تری گەورەی کابینەی نوێی حکومەت هەرێمی کوردستان بە هاوڵاتیان ڕادەگەینین کە سیستەمی سکاڵایە. سکاڵا ئەو پردی پەیوەندیە کە لە نێوان هاوڵاتیان و موەسساتی حکومڕانی ئەم وڵاتەیە. ئەم بابەتە پێویست بۆکرا کە بە شێوەیەکی ئەلکترۆنی ڕێکی بخەینەوە و بە شێوەیەکی دیجیتاڵی ڕێکی بخەینەوە و بچێتە سەر خەرمانەکانی تری کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان. بیرۆکەی ئەم سیستەمە لەسەر فەرمانی جەنابی سەرۆکی حکومەت بووە. سیستەمەکە ئێستا کارایە. بڕۆ ئێمە نووسراوێکی فەرمی دەکەین بۆ هەموو وەزارەتەکان، دامودەستگاکان، هەموو لایەنەکان ئاگادار دەکەینەوە و دەمانەوێت لە ڕێگەی ئەم ڕاگەیەندراوەش کە هەموو هاوڵاتیانی کوردستان، هەموو دامودەستگاکان ئاگادارکەینەوە کە سیستەمی سکاڵا کەوتووەتە بواری جێبەجێکردن. لە ئەمڕۆ دەتوانن سکاڵاکانیان لە ڕێگەیەکی ئەلکترۆنیەوە پێشکەش بە ئەنجومەنی وەزیران کرد. یاساییەوە بە پێی یاسای ئەنجومەنی وەزیران و بە پێی پەیڕەوی ئەنجومەنی وەزیران فەرمانگەی یاسایی لە دیوانی ئەنجومەنی وەزیران بەرپرسە لە سەرپەرشتیکردنی هەموو سکاڵاکانی حکوومەتی هەرێمی کوردستان کە لە وەزارەتەکان و بە دەداچوونیشی بۆ بکەن. ئەم سیستەمە سیستەمێکی شکرینیش سیستەمێکی فعلیە و یەکێکە لە ئەولەوێتەکانی کارەکانی ئەنجومەنی وەزیران. سەر داواکاری جەنابی سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران، فەرمانگەی تەکنەلۆژی زانیاری بە هاوکاری تیمەکانی پەیوەندیدار هەستەوان بە دروستکردنی سیستەمێکی تایبەت بۆ گەیاندنی سکاڵای هاوڵاتیان بە حکوومەت. ئەو سیستەمە لە ڕووی تەکنیکیەوە سیستەمێکی زۆر زۆر پێشکەوتووە بە تەواوی لەلایەن فەرمانگەی تەکنەلۆژی زانیاریەوە دروستکراوە. تیمەکانی تەکنیکی و گەنجەکانی ئەم وڵاتە دروستیان کردووە. تێچووی لە ڕووی مادیەوە بۆ حکوومەت هیچ نەبووە و هیوادارین کە ئەو هەدفەی کە بۆی دروستکراوە و ئامانجە بپێدن. دەستخۆش. دووبارە دەستخۆش. کەی یەکەم سکاڵەتان بدەیت؟